مەسروود بارزانی پەیامی خۆی بۆ بەغدا ئاشکرا کردووە و ڕایگەیاندووە با بەرپرسانی بەغای وتۆ با پێکەوە عێراق و هەرێمی کوردستان پێش بخەین. وڵاتی دەوڵەمەندمان هەیە، تەنها ئیدارەدانی باشترمان پێویستە تاوەکو بگەینە ئاستی وڵاتانی پێشکەوتووی جیهان. مەسروود بارزانی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان ڕایگەیاندێ لا کاتی سەردانەکەی بۆ بەغا بەلایەنە سیاسەکانی وتۆ بابەیەکەوە بەرنامە بۆ پێشخستنی عێراق و هەرێمی کوردستان دابنین. چونکە وڵاتێکی دەوڵەمەندمان هەیە، تەنها لە ئیدارەدانی باشترمان پێویستە تاوەکو بگەینە ئاستی وڵاتی پێشکەوتووی جیهانی. زیاتر لە ڕێوڕەسمێکدا کابەرتی بناغی هەردوو پارکی ئاڵۆکا و سەرهەڵدانی لەگەڕەکی بەڕۆشکی شاری دۆکدانەوە وتویەتی بەداخەوە لە ڕووی سەوزاییەوە هەرێمی کوردستان هێشتا لە ئاستی پێویست و ستانداردە نێودەوڵەتیەکان نییە، هەرچەندە پارێزگای دووەک لەم ڕۆ لە ناوچەکانی دیکە باشترە، بەڵام پێویستە بایەخێکی زیاتر بە زیاترکردنی ڕووبەری سەوزایی لە هەرێمی کوردستان بدەین. وتویشێتی باگوێرەی شرۆڤە و لێکدانەوەکانی زانایانی ئەم بوارە ناوچەکەمان یەکێکە پێ لەو ناوچانەی با سەختیەکەوێتە ژێر کاریگەری گۆڕانی کەشوە. بۆ ئێستا هین با جێبەجێکردنی ژمارەی گەنگاو ڕێکاری پێویست بۆی ڕوبەڕووی دیاردەی گەرمبوونی زەوی و گۆڕانکاری کەشوەوە ببینەوە. ئاماژەی بۆ کردو وڵاتەکەمان وڵاتی دەوڵەمەندە و سامانی سروشتی و مادی زۆرمانن، تەنها ئیدارەدانێکی باشترمان پێویستە تاوەکو بگەینە ئاستی وڵاتانی پێشکەوتووی جیهان. هیوادارم چی دیکە کاتەکانمان بۆ دروستکردنی گرفت و کێشە و ناکۆکی نەفەوتێنین و هەموومان ڕکابەری بکەین بۆ زیاتر خزمەتکردنی هاوڵاتیان بەرەو پێشبردنی ئاوەدانی وڵاتەکەمان.